سڵاوتان لێبێ، ئەم کاتەتان باش. لە ئەڵقەیەکی دیکەی بەرنامەی هەفتانە لە کوردستان 24ەوە لەگەڵتانم. بڕگە و بابەتەکانی ئەم جارەی بەرنامەی هەفتانە جیاوازن، تا کۆتایی لەگەڵمان بن. لە ئاکرێ دوو برا 52 ساڵە پێکەوە کاری بەرگدووری دەکەن. خێزانێک لە دهۆک زیاتر لە 150 ساڵە هەنگ بەخێو دەکەن. گەنجێکی ئیزدی چیرۆکە تراژدییەکان دەکاتە تابلۆ. محەمەد یەکێکە لەو گەنجانەی کە بچێتە هەر شارێکی کوردستان سەردانی زۆرینەی مزگەوتەکان دەکات و قورئانی تێدا دەخوێنێت. ئەو یەکەم کوردیشە کە لە زانکۆی قەتەر لە بەشی فەلسەفەی ئەخلاقی ئیسلامی توانیەتی مەستەر وەربگرێت کە یەکێک لەو بابەتانەیە کە لە زانکۆکانی جیهاندا دەخوێنرێت. ئەو دەڵێت ئامانجم ئەوەیە کە گەنجانیش هان بدەم کە پەروەردەیەکی ئیسلامی باش وەربگرن. وكواعب أترابا وكأسا دهاقا رب السماوات والأرض وما بينهما الرحمن صفا لا يتكلمون إلا من أذن له. من ناوم محەمەد فاتحە لە خەڵکی سلێمانیم، بە ئەسڵ خەڵکی قەرەداغین، تەشەی قەرەداغ. خوێندن لە زانکۆ ئەمریکیەکەی سلێمانی business administration م وەکو major، وەکو بەشێکی سەرەکی تەواو کردووە، بە شێوازێکی لاوەکیش قانونم خوێندووە. بەڵام ئەو کاتێک کە لە زانکۆ ئەمریکیەکە بووم، تقریبا لە سێم ساڵەوە لەگەڵ مامۆستایشی ئەوێ دکتۆر مری لەبرۆس، لەگەڵ ئەوە دەستمان کرد بە تەرجەمەکردن و وەرگێڕانی شعری کلاسیکی کوردی بۆ سەر ئینگلیزی. ئیتر پاشانیش بووم بە بەشێک لە وەکو لێکۆڵەر و وەکو وەرگێڕ، وەرگێڕی ئەکادیمی و ئەدەبی لە کەشکوڵ کە ناوەندێکی هونەری و ئەدەبیە لە زانکۆی ئەمریکی، لەوێ دامەزرام. ئەو دوو سێ ساڵەی کە لە زانکۆ ئەمریکیەکە ئیشمان کرد وەکو لێکۆڵەر و وەکو وەرگێڕ، تەقدیمم کرد بۆ چەند زانکۆیەک لە جیهانە، لە ئەمریکا، لە کەنەدا، لە بەریتانیا، لەگەڵ قەتەر. ئیتر ئەوە بوو لە زانکۆی حەمەد بن خەلیفە لە قەتەر، لە دەوحە، لەوێ ناوم هاتەوە بۆ ماستەر لە بواری فەلسەفەی ئەخلاقی ئیسلامی، کە تەقریبان تەسەورەکەم یانی یەکەم یان دووەم پرۆگرامە لە هەموو عالەما کە ئەو بوارە بخوێنێ، بواری فەلسەفەی ئەخلاق، فەلسەفەی ئەخلاقی ئیسلامی. خۆشبەختانە ئەو ساڵەی کە من وەرگیرام یەکەم وەجبە بوو، هەشت تەلەبەیان وەرگرتبوو لە عالەما، الحمدللە من یەکێکیان بووم. ئیتر دوو ساڵ لەوێ خەریکی ماستەر بووم. سەرنجی منی زۆر ڕاکێشا، من توانیم بۆ مدەی ساڵێک لەگەڵ ئەویشا ئیش بکەم وەکو assistant، وەکو یاریدەدەری لێکۆڵینەوەکەی. ئیتر گەشتمانە کرد بۆ ناوچەکانی بەتایبەت گەرمیان. دیراسەکەی لەسەر ئەو بوو بۆچی دوای ئەنفال لە کوردستانە تەسەوف دابەزیوە. یعنی بۆ نمونە گەر دیقەتی کۆن بەی پێش ئەوەی کە عێراق بەم شکڵی ئێستەی دروست ببێ، کاتی خۆی هەموو ئەم landscape ە، ئەم جیۆگرافی ئەم منطقەیە، هەر هەمووی منطقی خۆمان شافعی مەزهەب بوون لە ڕووی فقهەوە، لە ڕووی عەقیدەوە سەر مەزهەبی ئەشعەری بوون، لە ڕووی تەسەوفیشەوە، ینی لە ڕووی دینداریشیانەوە فۆرمی دینداریان دینداریی تەسەوفانە بووە، عیرفانیانە بووە. ئیتر ئایا ئەمە قادری بووە یان نەقشبەندی بووە؟ بە تایبەت ئەم دوو تەریقەیە لە کوردستانە زۆر زۆر باڵادەست بوون. یا فردی اعظم یا فردی اعظم یا حی یا قیوم یا فردی اعظم یا بانی بنیان قصور و حیوان رفعت بخش تخت هفت. کاتی خۆی مزگەوتەکان ئەو شوێنانە بوون کە کەسی زانا و عالمی تیا دروست بوون، یانی عیلم و پەروەردە و ئەمانە لە مەدرەسەکانی ناو خانەقاکان و ناو. تەکیەکانەوە و ناو مزگەوتەکانەوە دروست بووە، ناو حوجرەکانی مزگەوتەکانەوە دروست بووە، وانییە؟ بەڵام سەیرەکەی ئێستا چیتە ناو مزگەوتێکەوە لە غەیری کاتی نوێژەکان ئەویش هیچ دەنگێک نابیستی، هەر کەسەوە بۆ خۆیەتی، شوێنێکی ئیجتیماعی نییە، کۆمەڵایەتی نییە، ڕۆڵێکی کاریگەری نییە. کاتی خۆی بۆ نمونە لە کاتێکا سیاسیەکان شۆڕشیان لە مزگەوتەکانەوە دروست دەکرد، ئەدەبیات بەشێکی زۆری لە ناو حوجرەکانە نووسراوە، وەکو نالی بۆ نمونە یاخود مەولەوی. بێجگە لەوە مزگەوتەکان شوێنی ڕۆحانیەت بوون. ئێستا ئێمە پێویستمان بە پەروەردەی ڕۆحیە. من ئێمە ناو مزگەوتەوە، مزگەوتێکی جارێ ئەسڵە مزگەوتەکانی ئێستا لە ڕووی تەلارسازیەوە تامی مۆڵەیەن، تامی مەتارەیەن، تامی شوێنێکی کلاسیکی ڕۆحدار نایەن کە ڕامکێشن جەزبم بکەن. سڵای حافز چۆن هاتی بۆ ئێرە؟ ئەو پەندە کوردیەی کە دەڵێ برا لە پشت برا بێ مەگەر قەزا لە لای خودا بێ لە چیرۆکی ژیانی وەحید و سدقیشدا ڕەنگی داوەتەوە. ئەوان دوو برای خەڵکی شاری ئاکرێن زیاتر لە 52 ساڵە کاری درونی جلوبەرگ دەکەن. ئەوان دەڵێن بە بێ یەکتر ناتوانین کار بکەین و هۆکاری بەردەوام بوونیشمان پێکەوە بوونمانە. ئەز و برای خو ئەم پێک ڕێ شولکەین یە ساڵە هەفتەیە دکانە مە سەری بوو نک مەرکەزی بوو هەنگی پشتێنگی ئەم حەول بووین هاتین ئێرە ساڵە هەشتەیە مە ئێرە دەست بچوو لێ کری مە بەر دەستێ باوێ خوەمێت فێر بووین و برای خوێ ماسرەمێت بەر دەستێ وی فێر بووین و الحمدللە چ قوسریش نینە هەتا نوکە ئەمت پێک ڤە شوول دکەین. جۆر مەگەل بۆ خو شوت کرد ڤێکرۆ وتف نوکەشم گەلەک تنێر بژین کشتفت قەتین دە سۆڵە ڤێکرۆ کەس ڤە نەموە وەنیە وە 45 سۆڵە ڤێکرۆ تفاق و شرمە جۆن چی تو ڤێکرۆ تفاق خوشترە کە ڤێکرۆ نەبین تەرنۆک چی شوت تیم وەدەمە ڤێکرۆ خوشترە. بەرین و کە برا و باب و پسمام و کوڕ هەموو پێک بە شوول کرن. نوکە وەتف نەموایە هەر ئێک دێت دکانەکێ دانێت و دەچێت بخۆ شوول کات و شوولیش وەتف جوان نایەت. نەسیحەتم بوو ئاکرێ هەموو ئەوێ سنعەتکار بیت بخۆ پێک بە شوول کەن جوان گەلەک جوانە یانی دو برا بن ئان لالی بابێ خو بن دەکو بەرێ بخۆ شوول کەن گەلەک جوانە. عزەدین گەنجێکی خەڵکی شنگالە و لە کاتی ئۆپراسیۆنەکان و هەروەها هێرشەکانی داعش بۆ سەر شنگال تا ئێستا و کاری شێوەکاری دەکات. ئەو هەوڵی داوە کە خەم و ئازاری ئێزدییەکان لە شنگال بکاتە تابلۆ و بەو شێوازە گوزارشت لە ئازار و مەینەتیەکانیان بکات. تا ئێستاش چەندین تابلۆی هونەری و شێوەکاری دروست کردووە کە باس لە هێرشەکانی داعش بۆ سەر کوردانی ئیزدی و ڕفاندنی کچ و ژنانی ئیزدی دەکات. ناوێ مە عزەدین حسینە ئەز خەلکێ شنگالێ مە وەختێ فەرمان چێ بووی ڕەف چێ بوو هاتە بیرامێ ئەو مەزارێ مە خەرا کرین و ئەو تەعدان مە هاتی کرین ئەز پێ فکریم ئەز قەویتر بکم و ئەز بە حەوەی مە لوحا و قەولێت مە بەس پەیف هەبوون. Me hewlandine lewhe û me lewhe çêkirine hewlandine ser risim her lewheke jî tijî ji maniya. Merwan xilmetkarê Lalişa emrê wî 15 sal bûn heta niha jî bi tembûra xwe jî û bi avakirina quba ew mezarê xera kirîn wî wî spehîtir çêkirin û wî mêstir çêkirin û wî bêhtir dane xweya kirin. Ew ê avakirina mezara ye û bi qewla jî qewlkirina sirhan jî ew ê ricaldînên me kuştîn mihawelê bikin wan bi qewlê me ve miqedesatê me ve bigine bin axê de. Bilakis vî ew peyv û heme komîye kirin û kirina sirhan jî de yekser hûnda nebe. Heyva Eylan şehîd bû. Şixulên malê bêhteriya rismê min tebîrê ji wê yekê dikin ser fermanê re û ser miqedesatên me re ne û mezarên me re ne. Her wiha va rismek li piştînî xweya ye jî ew yek alem hemû me çavgirtî dibîne û jawane metelen çend miqedesatên me xera kin em ê terkê din bes bilekis ew bi xencerê bi xencerê me dikujin û me ser jê dikin em ê bi qelemê bi qelema li destê wê de ew jî yek ji wan ê fermanê bi qelemê me ridê wan din û me miqedesatên xwe dest pê kin û me xwe qewîtir jî kin haka wan mezarek xera kir em ê 10 mezara ji dewsê ava kin û 10 cihîd miqedes û me Mêstir jî kir. Piştevanê min bes ez im û mala min e. Haka bi rastî piştevaniya me hat dakirin me bîhtir me tetewirtir bûba me û cihê me tengeş ber wê kê. Haka piştevaniya me hate kirin û gelek qenc e û haka piştevaniya me nehate kirin jî her ez teslîm nabim ez ê xwe ez ê xwe pêş êxim. بنەماڵەیەک لە شنگال زیاتر لە 150 ساڵە کاری بەخێوکردنی مێشهەنگ دەکەن و یەکەم بنەماڵەن کە لە شنگال بەم کارەوە مەشغوڵ بن. خەیری فەتحیش ئێستا شارەزایەکی باشی لە بەخێوکردنی مێشهەنگ بەدەستهێناوە، ئەندامی هەنگەوانانی عێراقە و ئەو ئەوێت زیاتر پەرە بە کارەکەی بدات هەم بۆ ئەوەی کە ئابوورییەکی سەربەخۆیان هەبێت هەم بۆ خزمەتکردنی زیاتری شنگال. وەختێ باب و پاپیرێ مە مێشێ خویی کرد تەقریبەن ئەم ئەوەل عائلە شنگالێ مێش خویی کردنە وێژەش کچکانیە معەلمین مێشە و ژ وی وەقتی یەعنی ئەز عەلمێن ڤان شوغلا ئوم دەس پێ کرد و بەری شنگال مانحەلێ مە هەیە و المال و المەزرەعە مە جی هەیە ئوم ڤێ شوغلێ دکەن. کە مێش دجوارن ئەم حەزەرێ خۆ قناعە و بەسە کە مێش نە دجوارن داعی نینە. نها نە وەقتێ هنگڤ نها ئەمێ فەحس دکەن وەقتێ تەکاترێ مێشانە ئەم فەحس دکەن مەسەلەن برچینە تەغذیە ژێرە دڤێ مەرەض تێ هن ئەو نینە لازم هەر ئینەکی ئەم فەحس دکەن ڤا مێشە ئەم ڤەکن ئەم دزانن مەسەلەن چ کێمل باوەنە چ محتاجنە ئەو شغلێ ڤێ وەقتێ ئەمێ کەن. گەلەک ئەنواع مێش هنە بەس مستعمل رئيسي نها تقريبا شش نوعا اد كرنولي وإد إيطالي وألماني واسترالي وإد محلي وهر نوعكي صفاتي هيا ومميزاتي هيا مثلا نها ئەڤ مێش إيطاليا مێشێد ئیتالی لەونێ چون بەرو زەر و هادئن مێشێد ئیتالی هادئن نە دجوارن و گەلەگی هنگڤ یان ومێ هنگڤ نەوعوی ئێڤی قەنجە و تەکاثرەوی قەنجە و ملائمیج مەنتەقەی مە هەنەکی ئەنواع دی هەنە کرنۆلی ئەو ئەڵمانی لەو نێوەی چوو ڕەش نها ئەو خەلیا دی ئەڤ نەوعێ ئەڵمانیە. بهنی لەونێ مێشە بەر و ڕەشی چیە؟ فەوائدی مێشە گەلەگن. ام بدي اول تشت انتاجوي اد هنگڤ هنگڤین باعتبار مقوي عام جلاشي بشرة وعلاجه. علاج قلق امراض، مثلا امراض كلى، امراض معده، امراض الجهاز التنفسي، وقلق امراض دي حتى ضعف الجنسي. غير فائدة هنگڤ هناكي غذاء الملكي. غذاء الملكي اف اخواني خاص ملكات داني اف مفعولة ويش هنگف قوي ترى، يعني اف غرامة نوكا هنگف بكيلوا. وغير انتاج او تلقيح نباتات، يعني منطقة لما مشيت تديني انتاج نبات مثلا كاشجار وكبستان انتاجه زيادت بتلقيح كولينجتك. يعني حتى علماء قوتن هكا مش الدنيا خلاص بون باعتبار انها بشرية جي. تەحسین خەڵکی شنگالە و زیاتر لە 30 ساڵە کاری درونی جلوبەرگ دەکات. ئەو زیاتر کارەکانی لەسەر درونی جلوبەرگی پیرۆزی ئێزدیانە کە لە بۆنە و ڕێوڕەسمە تایبەتە ئاینیەکاندا لەبەری دەکەن. ئەو ئێستا لە کەمپی کەپەرتووی ئاوارەکانی شنگالە لەسەر کارەکەی بەردەوامە و دەشڵێت کە ئامانجی ئەوەی بتوانێت خزمەتی زیاتری برا و خوشکی ئێزدی بکات. ئەف خەیاتی م دەست پێ کرد هنگاز نو علم ثمانيات اس علمي والوقت التسعينات محل داني لأن مدير عشيرة ما همو خياطك نبو وموهبة سبهي بو اشترات هد مرة وش كراسو يعني وكا جزء مقدسة إنما زيادة تراتك سبهية إبزبكا وحبكا ودلالة وأوا بيجا مقو برا أفتش من دا نبي إني مدام مدس بيقر في كاري اش سالد نودي وبردام. والحمد لله شغلي من نجحي ولو ظروف جريجي بزحمة بوجي بس متخسير نقر وفي بشتي سقوطي جي مدرس بيقر هر أو كاري منا ومن هنا عالم بحيري. نها ڕامانا ڤان قۆمچیا و ڤان خەتەوان چییە؟ ئەو سەر هەیڤێت سالێ مەشێ لێن هەر هەیڤەکێ دگمەکێ ئەم لێدنە و قۆمچەکێم لێدن اش بەرز زەوایە دەهرگل جێ خودە بێ و ئەڤێ دیف زەغرەفاها ئەف شجرة الحياة أو شجرة السنوب سومرية الوقت السومرية أف شجرة هبو الديني آشوريا وكلدانيا وإيزيديا القلة ديانة هذا أف شجرة هيا والتاريخ دي الرسماندية الألواح وبرديات مي سومري دي الرسماندية لأن افتشتقي مهمة الحياة ذا أف شجرة. ئەو هەر تشتێکی دەلالا وێ هەیە و هەر تشتێکی ڕموزێ وێ هەیە. ئیرۆ ئەمێ بێژن ئەفکەراس تۆکێ المەترینێ تەفجیر الذرة العظيمة أو يوم الخليقة لأن تشتێکی مقدسة حتى نبي پێخەمبەرە لەبسان وسبێ نەبیات تۆغ لەبسان پێ بوو عەزیزێ مصری لأن ئەف تشتێکی مقدسة لێزیدیا چێنابێ بنەوێ هەکا ئەفکەراس نەیلێبێ. خياتي نفس زحمتها هكا موهوبة بي و لين إيرو. دومۆکە ستادێ ئێ خەیاتە لێن مالە مە مەدرەسا خەیاتیە زارۆت مە هەموو عەلمینە بکە جاب کوڕاڤە عەلمینە و دروانەکە سپەهیت کەین لێن عەدەدێ دروانێ ڕۆژێ ئەم کارن هەتا 50 کەراسی 100 کەراسی بفەسلینن و بدرونژی. پێکەوە ئەڵقەیەکی دیکەی بەرنامەی هەفتانەمان بینی لە کوردستان 24ەوە تا پێگەیشتنەوەیەکی تر هەر شاد.